سنجین و ڕەنجینە ڕاست دەڕوات و ڕاست دێت ئەوەی لە مێشکیدایە هەرەوەیە کە دەیڵێت و دەیکات بە گۆڕی شەهیدان و بە خاچی کوردستان سوێندی خوان کوردستان ناوەدام کاتەوە یەکڕیزی کوردستان و خەڵکەکەی بپارێزێت کاری بۆ دەکات و دەیپارێزێت مەسرور مەسعود مستەفا بارزانی سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان ئەو پیاوەی کوردستان ڕێک دەخاتەوە ئەمە دیمەنی سوێند خواردنی لە پەرلەمانی کوردستانە کە دەڵێت بە خاچی کوردستان بە گۆڕی شەهیدان سوێن دەخۆم کوردستان بپارێزم و بەرژەوەندیە نیشتیمانیەکان پەیڕەو بکەم کاتێک کابینەی نوێمی وەرگرت یار و نەیار لە یەکێتی و گۆڕان و ئیسلامیەکان کەوتنە قسەکردن لەسەری میدیای حیزب و میدیای ئۆپۆزیسیۆن میدیای ناوخۆ و میدیای دەرەچی کەوتنە باسکردنی هەموویان وتیان بارزانی کوڕ کوردستان دەگەیەنێتە کەناری ئارامی ڕۆشنبیر و قەڵەم بەدەستەکان دەڵێن مەسرور بارزانی پیاوێکی ڕێکە و ڕێکیشی دەوێت کاتێشیش لەگەڵ میدیاکان و قوتابیەکان کۆبەوە و زۆر بەڕوون و ڕاشکاوی وتی من لە بەرپرسیارەتی ڕاناکەم هەرچی من پاراستنی یەکپارچەی و یەکیانی کووردە ئۆپۆزیسیۆن دەبێت ئۆپۆزیسیۆن بێت دەسەڵاتیش دەبێت دەسەڵات بێت هیچ کەس لەسەر و یاسانیە و یاسا سەروەرە هەر کەسێکیش تاوانێک بکات دەبێت یاسا بڕیاری بەسەردا بدات لە سەردەمی کابینەکەیدا پرۆژەکانی خزمەتگوزاری و پرۆژەکانی حکوومەت و پرۆژەکانی دەوڵەتداری بە شێوەیەکی گشتی کەوتنەکە بەرپرسی هەرە گەورەی نەیاری پارتی بوو بەرەم ساڵح سەرۆک کۆماری عێراق لەبارەی مەسرور بارزانیەوە وتوویەتی ئەو پیاوە هیچی تیا نەهێشتۆتەوە هەموو شتێکی ڕێکردۆتەوە و دەیەوێت چارەسەری کێشەکان بکات من زۆر دڵنیام هەرێمی کوردستان دەگەیەنێتە کەناری ئارامی لە ئاستی عێراقیشدا کە سایەتێکی باڵا و ڕێکی هەیە ڕوون و ڕاشکاو بە عێراقی وت سوێندمان بە ئاڵای کوردستان خواردووە دەستور و یاسا هەرچی بڵێت هەرەوە دەکەین هەرەوەش بووە هۆیەوەی عێراق لەگەڵ هەرێمی کوردستان بگاتە ڕێکەوتن لە سەراستی ئەمریکا و ئەوروپاش کاردانەوەی کار و دەسەڵاتەکانی زۆر بوون زۆر بەڕوونی بە جیهانی وت پێشمەرگەکانی ئێمە جیهانیان پاراست بە جیهانی وت بفەرمونون کوردستان ببینن کە بەهەشتی سەرزەویە مەسرور بارزانی لە میانەی کۆبوونەوە جیهانیەکاندا زۆر بەڕوونی و بە ئاشکرا بە یار و نەیاری دەرەچی و ناوخۆیی وت ئێمە بڕوامان بە یاسا هەیە و دەبێت یاسا سەروەر بێت کاتێکیش قوبات تاڵەبانی و تیمی یەکێتی لە حکوومەت کشانەوە سێ جار داوای لێکردن بگەڕێنەوە سەرکارەکانی خۆیان تیمێکی ڕاستپارت تا بگەڕێتەوە بۆ ئەرکەکانی کاتێکیش قوبات تاڵەبانی ڕاستیەکانی زانی سەردانی مەسرور بارزانی کرد و ستایشی کرد و پێیوت ئەمە حەقیقەتەکەیە لە دوایین قسەشدا مەسرور بارزانی وتی ئەم خاکە هی هەموومانە و هەمووشمان دەبێت بیپارێزی بفەرمونون پێکەوە وڵاتەکە بپارێزن